سڵاوی خوای گەورەتان لێبێ. ئەم فێرکاریە تایبەتە بە چارەسەرکردنی دووبارە دابەزاندنی فۆنتی یونیکورد لە یوزەرێکی نوێ. واتە تۆ لاپتۆپەکەت بای دیفۆڵت یەک یوزەرە کە ویندۆز ئینستۆڵ دەکرێت، بەڵام ئەگەر یوزەرێکی ترت زیاد کرد ئەوە ناتوانانی دووبارە فۆنتی یونیکورد دابەزێنی. لەم فێرکاریە باسمان کرد کە چۆن دەتوانی فۆنتی یونیکورد بە ئاسانی دابەزێنی، بەڵام دوای ئەوەی کە یوزەرێک زیاد دەکەی لە لاپتۆپەکەت ئەوە گرفتت بۆ دروست دەبێت لە دابەزاندنەوەی فۆنتی یونیکورد بۆ ئەم یوزەرە. لێرە دەبینین ئێستا ئێمە ناتوانین بۆ ئەم یوزەرە دایبەزێنین، تەنها فۆنتی ئینگلیزی و فۆنتی کوردی ئەتیادی تێدایە، نەک یونیکورد. ئێستا گەر دووبارە هەوڵی دابەزاندنەوەی فۆنتی یونیکورد بدەین لەم یوزەرەش دەچینەوە فایلەکە فۆنتەکەی تێدایە، فایلی C4kurd بکەوە، کلیکی ڕاست Run as administrator. ئێستا یەس. ئێستا دەبینن لێرە ئەم مەسیجەی پێدام دەرێت تۆ ناتوانانی دایبەزێنیت چونکە ئەم فایلە لە ناو سیستەم هەیە C4kurd.dll. تۆ وەرە سیستەم پاشان لە بەشی سێرچ بنووسە C4kurd.dll ئینتەر بکە، یاخود دەتوانی کلیک لەو سەمە شینەکەی فەرق ناکە، دەبێت کەمێک چاوەڕێ بکەیت تا فایلەکەت بۆ دەدۆزێتەوە. وەک دیارە ئێستا فایلەکەی دیتەوە، فایلەکە لە سیستەم 32 هەیە، لە ویندۆزیش هەیە، دەبی لە هەردوو شوێنی ئەو فایلە دیلێت کەی. ئەو بەشە سێرچەی دامەخە تە بە هەر بڕوە نەوەک لە شوێنی تریش هەبی فایلەکە، کلیکی ڕاست بکە، فایل ئەکسپلۆرەر کلیک بکە هەتا ویندۆیەکی نوێ بیتەوە، کە ویندۆیەکی نوێ بۆ بڕ سیستەم 32 ویندۆز سیستەم 32 ئەو جلێرە دەتوانی بچێ سەر فایلی C4kurd لە کیبۆرد C4 لێ بدە، PTC لەگەر ڕقم 4 لێ بدە دێتە سەر ئەم فایلە. ئەم فایلە دیلێت کە، دیلێتی بکە، ئەو لێرە دیلێتمان کرد. پاشان لە شوێنیشی دیکەش هەبوو لە سێرچەکە دیتیەوە لەم فایلە لە سیس واو 64 بینە ئێرە ناو ویندۆز لەم فۆڵدەرەش هەیە. بە هەمان شێوە PTC لەگەر ژمارە 4 دابگرە، فایلی C4kurdت بۆ دەدۆزێتەوە، ئەنجام فایلش دیلێت کە. هەردوو فایلت دیلێت کردتەوە، پێویست ناکە، دەتوانی ویندۆیەکان سێر داخەی. ئێستا دامان خست، ئۆکەی، دووبارە هەوڵ دەدەین دایبەزێنینەوە، کلیکی ڕاست Run as administrator yes. ئێستا دەبین بەسەر کەوتوی فۆنتەکە دابەزین، واتە توانیمان فۆنتی یونیکورد لە بۆ ئەم یوزەرەش زیادکەین و بتوانین بەکاری بێنین بە هیوای سوود وەرگرتن.